ئێمە ڕێکخستنی ژنانی ئازادی شۆڕشی ئیسپانیاین، ئێمە هەواڵانی گەریلای کوردستانین، ئێمە گروپی گوڵابی ژنانی هیندستانین، ئێمە ئەو ژنە پارتیزانانەین کە لە بەرامبەر فاشیزم شەڕمان کرد، ئێمە دایکانی تێکۆشەرین، ئێمە ئەو سروشتەین کە خۆشی دەوێین، ئێمە ژنانی شۆڕشگەری هەموو سەردەمەکانین، ژنانی زانین، ئەو ژنانی کە سووتێنران و لە سووتماکی خۆیان ژیانەوە. ئەمڕۆ ناسنامەکەمان پیرۆز دەکەین، میراسی تێکۆشەنە جیهانیەکەمان پیرۆز دەکەین. ئێمە ژنانی ئینتەرناسیۆنالیستی باکوور و ڕۆژهەڵاتی سووریاین، ئێمە ژنانی شۆڕشی ڕۆژئاوا و هەموو وڵاتانین، نەورۆز پیرۆز دەکەین. ئێمە ناسنامەی تێکۆشەرانەی گەلی کورد پیرۆز دەکەین، تێکۆشانی ئازادی و هەبوون پیرۆز دەکەین. بەهار دەستی پێکردووە، چاو گوێمان کرایەوە، دەبینین کە چۆن کاروانی ئازادیمان ڕێیەکی نوێی گرتۆتە بەر. کاتێ سەیری مێژووی جیهان دەکەین، دەبینین کە هەموو زیندوویەک لە دۆخێکی سەختدا دەگوزەرێت، زۆر جار سەرکەوتین و هەنگاوی پێشکەوتنماننا. ئێمە بەشێکین لەو جوڵەیی گەردوون، لە مێژوودا هەموو قەیرانێک دەرفەتێکی کردەوە کە ڕاستی خۆمان تێیدا ببینین و ڕاستێکی نوێی خۆڵقاند. قەیرانی ڤیرۆسی کۆرۆناش دەرفەتێکی وەها دەکاتەوە لە سووتماکی شەڕ. ژنانی ڕۆژئاوا شۆڕشیان بەرپا کرد و خۆیان ڕێخست. ئەو شەڕەی لە هەموو سەردەم و لە هەموو جێیەک بەردەوام بووە، تەنیا دەمامکەکانی گۆڕیوە. لە دۆخێکی نائاسایی شکستی قوڵ و کەم و کوڕی ئەخلاقیانەی مرۆڤەوەیە زەمینەی بۆ سیستەمی پیاوسەلاری دەسەڵاتدار فەراهەم کرد. بەڕوونی دەبینین کە دەزگا و دامەزراوەکانی دەوڵەت چارەسەر نین و بە پێی بەرژەوەندەکانی خۆیان کۆنترۆڵ و زۆرداری بەهێز دەکەن. ئێمە هەبوونی کۆمەڵگاکەمانین و یەکێتی گەلان بەهێز دەکەین. کۆمەڵگەی بەهێز هەرگیز مرۆڤایەتی خۆی لە یاد ناکات. ئێمە کۆچبەری کامپەکان لە یاد ناکەین، گیراوانی زیندانەکان لە یاد ناکەین، ئەو ژنانە لە یاد ناکەین کە ڕوبەڕووی توند و تیژی دەبنەوە، ئەو کرێکارانە لە یاد ناکەین کە بەبرسێتی سەردەنێنەوە، ئەوانش لە یاد ناکەین کە بێکەس ماون. لەم ڕۆژە سەختانەدا واتا و دەرفەتی نوێی ژیان دەخوڵقێنین. لەوانەیە لەم ڕۆژانەدا دووری یەک بین، دەکرێت پەرە بە شێوازی پێکەوەبوونێکی نوێ بدەین. هەواڵانی زەپاتیستی شۆڕشی چیاپاس پێیان گوتین بانگەوازیتان لێ دەکەین کە پەیوەندی مرۆیەکانتان لە دەست مەدەن. هەواڵ خوشک و برایانی هێژا تەنیا شێوازی هەستکردنی ڕێهەواڵێتیتان بە شێوەیەکی کاتیانە بگۆڕن، بۆ ئەوەی لەناخەوە پێکەوە بین بە زۆر ڕێگا وشە و هێزی گوێگرتنی جیاوازتان هەیە. ئەم شەڕەی بۆ مرۆڤایەتیە یەکێکە لەو ڕێیانە. سیستەمی سەرمایەداری هەڵدەهۆشێتەوە، ئەوە تەنیا ئێمەین کە دەتوانین خۆمان ڕزگار بکەین. لە کاتێکدا کە لە هەموو جیهان باز لە ڕێبازەکانی تێکۆشان لە بەرامبەر ئەو ڤایرۆسی کۆرۆنایە دەکرێ، ئێمە باسی ئەوە دەکەین کە بۆچی و لە پێناوی چیدا تێدەکۆشین. وێڕای بەربەستەکان دەبێ ئازادی لە ناخی هەر یەکەماندا چەکەرە بکات و لە پێکەوەبوونماندا گوزاری لێ بکەین. دەبێ قەیرانی ڤیرۆس دەرگا لەسەر فاشیزم و زۆرداری و گۆشەگیری نەکاتەوە. لەم قەیرانەدا هەموو دەوڵەتانی جیهان بە پێی بەرژەوەندیەکانیان بجوڵێنەوە بۆ بەهێزکردنی دەسەڵاتداریان گەلان بەکاردەهێنن. ئەوە تەنیا ئێمەین کە خۆمان لێی ڕزگار دەکەین و بە کۆمینالبوونمان خۆمان دەپارێزین. چارەسەری بۆ هەموو کێشەیەک هەیە. لە هەموو بەرخودانێک هێز و ئەزموونێکی نوێ هەیە. هەموو چارەسەری و سیستەمێکی خۆپاراستن لە سروشتەکەماندایە. ژیان بە شێوازێک یان پاراستن بە دەرمانی کیمیاوی نابێت کە هەزاران ساڵە لە بەرامبەر ئەو زانینە شەڕ دەکات کە بەدەست و ناخی ژن هاتۆتە هەبوون. تەندروستی بە پاراستنی کۆمەڵگەبوونەوەیە، خۆشەویستی ئەو هەبوون و خاکەیە کە بەسەری دادەڕۆین و ژیانە لەگەڵ دەوروبەرمان. تەندروستی خۆشەویستی ئەو ئەخلاقەیە کە کۆمەڵگا لە دەوری یەک ڕادەکرێ. هاوسەنگی فرەیە بیۆلۆژیەکانمانە. تەندروستی کۆمەڵگا لەژێر هەڕەشەیەکی نوێدایە. هەڕەشە لەو شێوازە ژیانەوەیە کە مرۆڤ لە یەکتری و لە سروشدا دەبڕێت.
هرشا لشيوازي حالي جيانا ويا لدابراني لسرشتو لمروف هز بو مروفانا دكين كجيانا ندازداو پشگيليلو مروفاناش دكين كبر خداني دكن همو روجكو لهمو جيك پيكوين صلاوي گرمو شورش گري بو همو مروفايتي